باس لە فریاگوزاری سەرەتایی یەکەین. هەموو ساڵێک دووەم دووشەمەی مانگی ئەیلول کە ئەمڕۆ ئەکاتە 14ی 9 بە ڕۆژی جیهانی فریاگوزاری سەرەتایی دانراوە، بۆیە گرنگە هەر یەک لە ئێمە کەمێک زانیاریمان هەبێت لەسەر هیچی لەبارەوە زانی؟ وەڵای زۆر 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 باش نا. زۆر باش نازانم، بۆیە ئەم تەوەرە زۆر بە باشی گوێگرم بۆی کە زانیاریم هەبێت لەسەری. گرنگە بەڕاستی ڕەوەند هەر یەک لە ئێمە زانیاریمان هەبێت. تۆ زانیاری باش هەیە لەسەر فریاگوزاری سەرەتایی؟ کەمێک زۆر زۆر باش نا. کەمێک کەمێک. زۆر باشە. کەواتە ڕەنگە هەر کاتێک کە ڕووداوێکی نەخوازراو لە چواردەورەکەمانا ڕوویات، ئەگەر تۆ بێت و کەمێک زانیاریت هەبێت لەسەر فریاگوزاری سەرەتایی، ئەوا هەتا تیمی ئەمبوڵانس و ئەو بابەتانە ئەگەنە ئەو شوێنە، تۆ بتوانیت هاوکاری ئەو کەسانە بکەیت. با بزانین ئێمە شتەکە قورستر نەکەی. ئاخر چونکە ڕەنگە زۆر کات بەداخەوە ئێمە وای دابنین کە ئەچین بەدەم ئەو کەسەوە کە هاوکاری ئەو کەساکەین، فریاگوزاری سەرەتایی بۆکەین، بەڵام ڕەنگە زۆر کات حاڵەتەکان و گرفتەکان قورستر کەین لەلای ئەو کەسە و کاری پزیشکە بەڕێزەکان قورستر بکەین. بۆیە با بزانین ئێمە چۆن فریاگوزاری سەرەتایی بۆ کەسێ بکەین لە کاتی ڕووداوی هاتوچۆیا، لە کاتێکا کەسێک خوانەخواستە تووشی ئەوە بێت ئیتر دڵی لە لێدانەکەوێت، کۆمەڵێک بابەتی تر هەیە کە بەسەر کەسەکان هەیە، ئێمە چۆن و بە چ شێوازێک هاوکاری ئەو کەسە بکەین. ئەم بابەتە تاوتوێکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر ئەحمەد سەعید کە بەڕێزیان پزیشکی پسپۆڕی هەناوی و فریاکەوتنی هەناوی، بە خۆشحاڵی ئەمڕۆ لە ستۆدیۆ لەگەڵمانە. دکتۆر گیان سڵاو لێ بێ، بەیانی باش. سپاس. زۆر بەخێر بێی. زۆر سپاس. سەرچاوان. دکتۆر دەستپێکی گفتوگۆکانمان سەرەتا با پێم خۆشە پێناسەیەک بۆ فریاگوزاری سەرەتایی بکەین، مەبەست لێی چییە؟ فریاگوزاری سەرەتایی ئەوەیە بریتیە لەو کردارانەی کە بە شێوەیەکی زۆر کتوپڕی و خێرا ئەنجام ئەیرێ بەرامبەر بە کەسێک کە لە حاڵەتێکی پەککەوتنە. ئەو پەککەوتنە چ حاڵەتی بڵێی هەناوی بێ، بۆ نمونە وەستانی دڵ بێ، حاڵەتی جەڵدەی دڵ بێ یا وەستانی هەناسەدان بێ بە هەچ هۆکارێک، یان حاڵەتێکی لەوانەیە بەرکەوتن بێ لە حاڵەتی حادیسەی سەیارە و ڕووداوی هاتوچۆ و زەبرێکی دەرەکی وای لێ بکا کە کەسەکە توانای هەناسەدان و لێیانی دڵیشی بەرەو وەستان ڕۆیشتبێت، تۆی ئەو کەسە بە شێوەیەکی زۆر کتوپڕی فریایەکەوی. باشە دکتۆر هەموو کەسێک، ببورە ڕەوەند، هەموو کەسێک ئەتوانێت ئەم فریاگوزاری سەرەتاییە بۆ کەسی بەرامبەر بکات؟ بەڵێ کێ ئەو پرسیارە زۆر گرنگە کە فریاگوزاری سەرەتایی کە پێڵێن BLS، Basic Life Support، basic ەکە یانی بڵێی شتە ئەساسیەکانی ژیان. هەدەفەکەت ئەوەیە کە کەسەکە بە زینگوی بێڵیتەوە تا ئەوەی تەندروستی دەگاتێ. ئەمە مافی هەموو کەسێکە، تەنها بە تەنیا مافی پزیشک و یا کارمەندی تەندروستی نییە، بەڵکو مافێکی گشتیە هەموو کەسێک لە هەر شوێنێکا بێ، لە هەچ بڵێی جۆرە ئیشێکا بێت پێویستەکات کردارەکانی هەڵسان بە فریاگوزاری سەرەتایی چۆن ئەنجامەیرێ بیزانێت و بەلایەنی کەمەوە مەعلوماتی هەبێت لەسەری بۆ ئەوەی بتوانین کەمترین زەرەر بەو کەسە بەرکەوتووە بکا کە کەوتۆتە حاڵەتێکی ناجێگیرەوە بە حاڵەتی وەستانی دڵ و نەبوونی هەناسە. تۆ چۆن کەسەکە وا لێکەی کە نەمرێت؟ بە تێرمە ئینگلیزیەکەی، بە زاراوە ئینگلیزیەکە ئەڵێ to preserve life، یانی بۆی ژیان بهێڵیتەوە، ژیان بهێڵیتەوە، کەسەکە بە زینگوی بێڵیتەوە. لێرە تۆ بە فریاگوزارێکی سەرەتایی زۆر کات جیاوازیەک دروست دەکەی کە 180 پلەیە لە بەینی مردن و ژیان. باشە دکتۆر چەند جۆرێکی جیاوازی هەیە واتە هەر ڕووداوە هەر حاڵەتە و تایبەتمەندی خۆی هەیە وەکو فریاگوزاری سەرەتایی بۆ بکەی یان کە ئەڵێی فریاگوزاری سەرەتایی بۆ هەر حاڵەتە و شتێکی ستاندارد یەک شت هەیە ئەوەی بۆ شتێکی ستاندارد هەیە تەبعەن فریاگوزاری سەرەتایی جیاوازیەکی هەیە لەگەڵ first aid. First aid ئەو فریاگوزاریانەیە کە زۆر باسەکرێ لە حاڵەتی لە ماڵەوە دەستت داخەبێ یا ئەسوتێ یا شتێکە یەکسەر first aid ێک ئەکەی یا مەسەلەن حاڵەتی choking. بەڵام فریاگوزاری سەرەتایی کە بڵێین basic life support فۆرمێکی خۆی هەیە بۆ هەموو حاڵەتەکان چ مناڵ بێ چ گەورە. فۆرمێکی یەکسانە و تەرکیز ئەخاتە سەر ئەوەی کە ڕێرەوی هەوا بە کراوەیی هەبێت و هەناسەدان هەبێت و لێیانی دڵ بگەڕێنیتەوە. یانی ئێمە پێ ئەڵێین ABC. یانی تۆ بەو تەسەلسولایە ڕۆی. ئیتر هەر لە مناڵێکی ساواوە تا یەک ساڵ، لە دوای ئەوەش مناڵێکی گەورەتر و تا ئەوەی کەسێکی گەورە و پیریش کە فریاکەوی، تەرکیزی فریاگوزاری سەرەتایی لەسەر ئەوەیە کە ئەم کردارانە ئەنجام با کە ڕێرەوی هەوا کراوە بێ، هەناسەدان هەبێ، لێیانی دڵ هەبێت ئەگەر نەبوو چی ئەکەی ئەوەیە ئەمە بۆ ئەو ڕووداوانەی کە سەرەتا باست کرد ئەی چی هەیە کام ڕووداوە هەیە کام حاڵەتە هەیە منێکی هاوڵاتی ناتوانم هیچ کارێک بکەم؟ هیچ حاڵەتێک نییە کە تۆ بڵێی فریاگوزاری سەرەتایی ناتوانم ئەنجام بەم، بەڵام کە تۆ ئەچیتە سەر کەسێک کە حاڵەتێکی بەرکەوتن یا حاڵەتێکی لە پڕبورانەوەیەک هەیە کردارەکان چیە ئەنجامی ئەو کردارانە ئەبێ بەجێ بێنی، بەڵام ئێمە لێرە ئەڵێین ئایا تۆ کەسێکی بە تەنیایت؟ ئەبێت چی بکەیت؟ ئەبێ یەکەم خەتوە ئەوەیە داوای یارمەتی بکەیت لە دەوروبەرت. داوای یارمەتی. داوای یارمەتی شتێکە خەڵک زۆر لەوانەیە بە هەند وەری نەگرێ، بەڵام یەکێکە لە گرنگترین شتەکان. چونکە لە کاتێکا تۆ مەسەن کەسێک لە دەرەوەی خەستەخانە یا لە شوێنێکی دوور لە دەست لە خزمەتگوزاری تەندروستی تووشی حاڵەتێکی جەڵدەی دڵ یا وەستانی دڵ ئەبێت، تۆ چۆن ئەیەی کەسەکە بە زینگوی ئەڵیتەوە؟ ئەو فریاگوزاریە بریتیە لەوەی ئەو کردارانە ئەنجام بەی بۆی نەیەڵی کەسەکە بمرێت، چونکە ئێمە بۆ حاڵەتی مانەوەی کەسێک بە خاتوو زیندوویی. دکتۆر ئێمە ئەتوانین لە ڕێگای، ببورە قسەکەشت پێ بڕم، لە ڕێگای ئەنجامدانی فریاگوزاری بۆ کەسێکەوە ژیانی کەسێک لە مردنەوە ڕزگار بکەین؟ بەڵێ لێرە تۆ چوار بۆ شەش دەقەت هەیە بۆ مێشک، یەکێ لە ئەندامە گرنگەکان کە زۆر هەستیارە بۆ نەچوونی خوێن و ئۆکسجین و خۆراک مێشکە، دووەم ئەندام ئەوەیە دڵ خۆیەتی، تۆ لەویایە کە هەڵئەسی ئەبی بە دڵی نەخۆشەکە ئەبی بە هەناسەی نەخۆشەکە، بۆ ئەو حاڵەتەیە کە تۆ خوێن ئەنێری بۆ دەماغ، خوێن ئەنێری بۆ دڵ خۆی و هەناسەپێدانی پێ ئەکەی. یانی تۆ لێرە کە کەسێک بێهۆشە پاش ئەوەی چێکت کرد حاڵەتی بێهۆشیە نەبزی نییە هەناسەدان نییە ئیتر تۆ لێرە ئەبی بە جێگرەوەی دڵ و هەناسەدانی بەو کردارەی کە پێڵێن کرداری Cardiopulmonary Resuscitation کرداری CPR ئەبێ ئەو کردارە ئەنجام بەی باشە دکتۆر بۆ ئەوەی کات بکڕی. ئەتوانین لەسەر ئەم بوکەڵەی کە هێناوتە ئێمە ئەو کردارانە بەڵێ یەکەم جار کە یەیتە سەر حاڵەتێک کە حاڵەتێکی بێهۆشیە بۆ نمونە لە ناو بازاڕ کەسێکە بینی کەوتووە یەکەم کردار ئەوەیە ئەبێ سەیری دەوروبەرەکە کە ئایا من لە شوێنێکی سەلامەتام سەلامەتی بۆ خۆم سەلامەتی بۆ bystander ەکانم ئەوانەی لە دەوروبەرمن سەلامەتی بۆ victim ەکە بۆ بەرکەوتەکە ئەگەر لەسەر شەقامێکی گشتی بووم شوێنەکە ئەگوێزمەوە بۆ شوێنێک کە لەوانەیە سەیارەیەک بێت و نەمانبینێ و هەموومان تووشی بەرکەوتنێکی تر بین، safe area، safe scene، یانی شوێنەکە، مەشهەدەکە، سیناریۆکە ئەبێ ببەیتە شوێنێکی سەلامەتەوە بە زووترین کات. لە پاشەوە چێکی response ەکەی، یانی تۆ لەوانەیە کەسەکە بورابێتەوە بەڵام ئاوایەکی لێ بکەم چاوی بکاتەوە. یەکسەر ئەوە نیە بچیتە سەری و دەست پێ بکەیت باشە check response. دکتۆر بزانین کە کەسەکە هۆشی هەیە یان نیە. بیزەبت چۆن چێکەکەی بە شێوەیەکی زۆر نەرم شانی بکوشە بەڵام بە شێوەیەکی دەنگی بەرز بانگی بکە کاکە کاکە بانگەکەی بە دەنگی بەرز و بە شێوەیەکی هێواشیش شانەکانی ئەکوشی بە بێ ئەوەی ئاوای لێ بکەیت. دکتۆر بۆ ئەم حاڵەتی سەرەتا باشە دکتۆر بۆ ئەم حاڵەتی سەرەتا ببورە ڕاتەگرە ئێمە یەکەم شت ئەیکەین ئەڵێ ئاپەرداخی ئاوم بۆ بێنە یا ئەیکا بە دەمچاو یا ئەی ئاییاتێ ئەمە خراپە؟ ئەوە شتێک نیە یانی ستاندەرد بێت. پێویست ناکا چێکی response ئەو پەرداخە ئاوەی تیا نیە بەڵام چی تیا ڕاستەوخۆ ئەوە ئەکەین. بەڵێ بەڵێ ئەڵێی بوراوەتەوە با بزانین وەکو بە ئاگا هێنانەوەیەکە خۆ ڕەنە دەورێکی هەبێت وەکو ئەوەی کە stimuli یەکە بڵێی وەکو trigger ێکە بۆی بزانین کەسەکە هۆشی هەیە یان نیەتی بەڵام شێوە ڕاستەکەی وەیە کە بانیەکەی و لەگەڵ هەردوو شانەکەی ئەکوشی پاش ئەوەی کە ئەوەت کرد سەیرەکەی کەسەکە جواب نایەتەوە خەتوەی دووەمە ئەوەیە چێکی هەناسەدان بکەیت. چێکی هەناسەدان لە کاتێکی ئاوایە و مەسەلەن لەوانەیە ملی نەخۆشەکە دوابێ یان وشتابێتەوە ناکرێت. ئەبێ بێین ڕێڕەوی هەوا بکەینەوە. ڕێڕەوی هەوا بە کردارێکە کە دەست ئەخەینە سەر ناوچەوانی نەخۆش و ژێر چەناگەی ئەگرین و سەری ئەهێنین بۆ دواوە. ئەمە head tilt chin lift ی پێ ئەڵێن. لەم حاڵەتایە من سەیرەکەم بزانم سنگی ئەجوڵێت، گوێم لە هیچ هەناسەدانێک، هیچ بەرکەوتنێکم هەیە بۆ هەوای نەخۆش، پاشەوە سەیرەکەم کە هیچ شتێک نییە، ئنجا چێکی pulse ێکم، نەبزی، بزانین کرداری دڵ ئایا ئیش ئەکات یا ئیش ناکات. باشترین شوێن بۆ ئەوەی چێکی نەبز کەی ئەمەی مەچەک نییە، بەڵکو لێرە artery ێکی گەورە هەیە carotid ی پێڵێن. دوو پەنجا خەیتە سەر ئەم لاملەی هیچ نەبز نییە. ئەم دوو کردارە هیچی نابێت. دکتۆر لە لای ڕاست یان لای چەپ ئەو. ڕاست و چەپ فەرقی نییە بەس عادەتەن وەکو تۆ ئەگەر تیمی پزیشکی بیت یان پزیشکیش نەبی ئەبێ لە لای ڕاستی نەخۆشەوە بیت. خۆت لە لای ڕاستی نەخۆشەوە بیت. بەڵێ ئەم دوو کردارە نابێت لە 10 سانیە زیاتری پێ بچێت. یعنی کردارەکان خێرایە بەس ئێمە لێرە بۆ demonstration و بۆ تێگەیاندنی خەڵک یا بۆ ڕای بۆ خەڵکێکی گشتی ئەبێ شتەکان هێواش هێواش کردنەوەی ڕێڕەوی هەناسە لەگەڵ نەبزەکە بێ دە سانیە سەیرکردنی هەناسە و نەبزەکە یەکی دە هەناسە یەکی دە سانیە. یەکی دە سانیە پێ بچێت. ئەگەر نەبوو چێکم. ئەگەر نەبوو کردارێک هەیە تۆ ئەبی بە جێگرەوەی دڵ و هەناسەی نەخۆشەکە. چۆن ئەمە؟ کردارێک هەیە پێی ئەڵێن CPR. CPR بریتیە لەوەی کە تۆ دەست دانێ لەسەر سنگی نەخۆشەکە. سنگی نەخۆش بەشی سەرەوەی جێگیرە ناجوڵێ. ئەبێ دەست دانێم لەسەر بەشی خوارەوە کە جوڵەیەکی تیایە. هەردوو دەستم ئاوایی لەپی دەستم خەمە سەری دەستەکەی تر و پەنجەکانم قفڵەکەم. ئەبێ ئەم جومگەیەش قفڵ کەی وەک سێگۆشەیەک. هەموو قورسایی لەشم ئەخەمە سەر نەخۆشەکە. بەم شێوەیە کرداری CPR ئەنجام ئەیدەی. ئەبێ چەند جار دکتۆر؟ ئەمە 30 جار ئەم گوشینە ئەکەیت، compression، بەڵێ، و دوو جار هەناسە پێدانی پێ ئەکەی. تەبەن تۆ لە دەرەوەی خەستەخانەکە ئێمە ئەڵێین کرداری سەرەتایی هیچ ئەدەواتێکت لا نیە. یەکێک لە جیاوازیەکانی کرداری سەرەتایی تۆ نابێت چاوەڕێی ئەوە بکەی بڵێی ئادەی ئەو دەرمانەم بۆ بێن و ئەوەم بۆ بێن و هیچم لا نیە. دەستەوسان ناوەستی بەبێ هیچ شتێک ئەنجام. ئەم شتانە هیچ شتێکی نیە. پاش ئەوەی ئیسعافت گەیشتێ کە کەسێکمان ناردووە بۆی بانگی تیمی تەندروستیمان بکە ئەو کاتە ئەدەواتەکان یەتە لات ئەو کاتە ئەگەر هیچم لا نەبێ کرداری هەناسە پێدان بریتە لە دەم بۆ دەم لە گەورە عادەتەن لوتی بە پەنجەی بڵێ index و پەنجەی thumb بەگری و پاشەوەی ڕێڕەوی هەواکەیتەوە دەم ئەنەی بە دەمی نەخۆشەکە و هەناسە پێدانی پێکەی دوو هەناسە. باش. 30 جار گوشینی سنگی بۆ کەی بە دوو هەناسە. ئیتر ئەم کردارە بەردەوام ئەبێت. تۆ بەم کردارە کات ئەکڕی. چونکە ئێمە وتمان بۆ دەماخ بۆی نەیەڵین تەلەف بێ یا بە زنگویی بمێنێتەوە چوار بۆ شەش دەقەمان هەیە. تا ئەوەی تیمی تەندروستی من لەوانەیە چارەکێ لە خەستخانەوە دوور بم. ئەبێ بەردەوام بم لە CPR. یەکێک لە کردارە. CPR ە سەرکەوتوەکان ئەوەیە کە بڵێین quality ەکەی بەرز بێ، نەوعیەتی CPR ەکەت ئەوەیە کە قەتعی تیا نەبێت و بەردەوام بیت و شێوازی compression ەکەت ئەو زەختەی کەی بتوانی قوڵایەکی باش دروست کەی. دکتۆر کەواتە کاتەکەی تاکو ئەوەنی تیمی فریاگوزاری ئەگەنە لای من، من بەردەوام بم لەم حاڵەی کە باسیەکەی هەتاکو. هەتا تیمی تەندروستی ئەگاتە سەر ئا ئەو حاڵەتەیە کە ئەڵێی فریاگوزاری. تۆ گەر بێت و ئەوە ئەنجام نەدەی وەک وایە فریاگوزاریت نەکردبێت. نابێ case ەکە بەجێیەڵی یا بچی بۆ شوێنێک ئەمەش victim ێکە لێرە کەوتووە هەناسەی نیە و لێیانی دڵی نیە. چونکە گەر تیمەکان بگات پاش ئەوەی شتەکان یەکسەر هۆکاری تۆ لەویا ناتوانی دەستنیشانی هۆکاری بێهۆشبوونی کەسەکە بزانی و زەروریش نیە بەس تۆ هەڵەسی بە کرداری یارمەتیدانی هەناسە و لێیانی دڵ تا ئەوەی تیم تەگات هەر لەوانەیە لە ئەسنای کردارەکەی تۆیا کەسەکە هۆشی بگەڕێتەوە چاو بکاتەوە و هەستێتەوە و تۆزێک confuse ئەبێ و ئاگای لە خۆی نیە وانە و دوایی ئەڵێ چی بوو چی نەبوو وەنیە یانی هەستەکا شتێک ڕووی یاوە بەڵام ئەگەر هەر هۆشی ناتەوە تۆ بەردەوام ئەبی تا ئەوەی تیمی تەندروستی ویستم باسی ئەوە بکەم دکتۆر تۆ وتت 30 جار ئەبێت ئەوە بکەیت و ئینجا لەگەڵ دوو هەناسە پێدان کە بی بە کەسەکە ئەگەر بێت و بەم 30 جارەوە بۆم دوو هەناسەی ئەم کەسە هۆشی نەهاتەوە ئەبێت تۆ جارێک تر 30 جاری تر و دوو هەناسەی تر خەریک بی لەگەڵیا؟ پرۆسەیەکی بەردەوامە. ئەگەر هەر بە تەنیا بووی ناتوانی فریای هەناسە و ئەوەش بکەی مەسەلەن. باش. ئەڵێ بەردەوام بە لەسەر compression هەر کرداری compression. باشە تەبعەن ئەم پرۆسەیە هیلاک بوونێکی تیایە و ئەگەر دوو کەس بووی ئەبێ هەموو دوو بۆ سێ دەقە جارێک بیگۆڕی. change بکەین من یەمە لای هەناسە تۆ ئەچیتە لای chest compression ئەمەیان زیاتر هیلاک تەکا ئەم گوشینەی سەر سنگی کردارێکە کە 30 جار وا بکەیت و ئەنجا هەناسەی پێ بەی وەنیە ئەگەر خۆت بووی ئەبێ هەردووکی ئەنجام بەی ئەگەر نەتوانی تەرکیز ئەخەیتە سەر گوشینەکە هەناسەکە چونکە ئەڵێ ئەم گوشینە و هێنانەوەی سنگە کە خۆی هەڵەسێتەوە جۆرێک لە هەناسە دروست ئەکات یانی کەواتە ئەولەوێت بۆ compression ە. باش. ئەنجا هەناسە دان. دەست خۆش دکتۆر ئەمەمان کرد باشە کەسەکە هۆشی هاتەوە. هۆش هاتوو. باشە چی بۆ بکرێت؟ هەر پاڵکەوێت؟ دانیشێت؟ چی دوای بکات؟ هۆش هاتنەوە چەند شتێک تەرکیز ئەکەین ئەو کاتە ئەمبولانسە شت ئەوانەت گەیشتۆتێ بزانین هۆکارەکە چی بووە لەوانەیە لەوێ تەختیتێکی بۆ بکرێ گەر بڵێ جیازی مەشینی ECG تیابێ. مەبەستم پێش ئەوەی کە تیمە تەندروستیەکان بگەن ئاساییە هەر پاڵ بکەوێت یا دانیشێت یا چی؟ ئەگەر هۆشداری تەواو نەبوو چاوی کردۆتەوە چاوی کردۆتەوە هۆشداری هێشتا تەواو نیە کەسەکە ئەبێ بخرێ سەر لا چونکە ئەگەری ئەوەیە حاڵەتی ڕشانەوە ڕووبا و ئەگەر vomiting ێکی هەبێت و ئەو سائلە و کەسەکەش هۆشدارێکی هێشتا تەواو نیە. لای چەپ یا لای ڕاست؟ هەچ هەچ لایەک بێ. هەچ لایەک بێ کێشە نیە. هەچ لایەک بێ ئێمە چەند کردارێک هەیە چۆن کەسێک ئەخەیتە سەر لا. ئێستا بڵێ گەر کەسێکمان لەبەر دەستا بوایە کردارەکەم نیشانان ئیشەڵا بۆ بەرنامجێکی تر چۆن کەسێک ئەخەیتە سەر لا ئەوەش تەکنیکی خۆی هەیە. باشە. مەسەلەن دەستی نەخۆشەکە ئەم دەسەی وەکو گۆشەی نەوەی لێ ئەکەی دەسەکەی تری ئەیەنم ئەیخەمە ژێر ئەم چەناگەی ئنجا ئەم قاچەی ئەگرم لە دیوی دەرەوە ئەیهێنم. یەتە سەر لا مەسەن کەسەکە ئاوای لێت تێگەی و سەریشی دەستی خۆی بۆ بە پشتی بۆ بەم جۆرە. بەڵێ بەڵێ بەم جۆرە. زۆر باش. ئیتر قاچی یەک تۆز بڵاوەکەمە بۆی کەسەکە نەگەڕێتەوە بکەوێتەوە بە پێشا بە دوا ئەمە recovery position ئەوەش زۆر شتێکی گرنگە کە باست کرد بەڵێ کەسەکە ئەخەین ئەنجا لە دوای ئەوە ئیهتیمامین ئەگەر تیمی تەندروستی گەیشت بڵێی ڕێژەی ئۆکسجین، زەختی، پێوانەکانی بۆ ئەکەین، شەکرە، لەوانەیە کەسەکە مەسەن شەکرەی هەبێ و شەکری داوەزی بێ هۆکاری بورانەوەکەی بێ. زۆرتر ئەم حاڵەتە دکتۆر لە چیا ڕوئەیا بۆ نمونە کەسەکە کە ئاوا لە هۆش خۆی چێت و. گرنگترینی جەڵدەی دڵە یانی لە عالەمە ساڵانە بۆ نمونە وڵاتی وەکو ئەمریکا باس کەین 600,000 کەس توشی cardiac arrest دەبێ مەسەن annually ساڵانە. لە شوێنی خۆمان بڵێی زۆر ئەبیسی کەسێک لە بازاڕ کەوت و تا گەیەنرایە خەستەخانە بڵێی وەفاتی کرد مەسەلەن یا ئەوەی فریای کەوتوون و گەڕاوەتەوە یانی شتێکە لە هەموو عالەمە گرنگترین هۆکار بریتیە لە جەڵدەی دڵ چونکە چوار سەعاتی ئەوەڵی جەڵدەی دڵ زۆر هەستیارە بۆ تێکچوونی ڕیتمی دڵ لێیانەکە تێگەچێت ئێمە دڵ گرنگترین ئیشی ئەوەیە pump pump ئەکات pumping chamber left ventricle ە یانی بڵێی لە چوار ژوور پێکهاتووە دوو ژوورەکەی سەرەوە پێڵێن atria دوو ژوورەکەی خوارەوە پێڵێن ventricle بە کوردی وابزانم سکۆڵەی پێڵێن خوارەوە سکۆڵەی لای ڕاست و سەرەوە گوێچکەلەی پێڵێن ئا سکۆڵەکە سکۆڵەی لای چەپ ئیشەکەی کرداری خوێن ئەنێرێ بۆ هەموو جسم. ئەم پرۆسەی خوێن ناردنە دڵ ئەنجامیان لە کاتێکا کە دڵ ڕیتمەکەی تێکچێ کارەبایەکەی ئەم کرداری پەمپە ڕوونایەت خوێن ناچێ بۆ دەماخ کە خوێن نەچوو بۆ دەماخ کەسەکە بەرکەوتووکە بە شێوەیەکی زۆر کتوپڕی هۆشداری لە دەسەیە هۆشی نامێنێت یەکسەر ئەکەوێت ئەوەیە یانی پرۆسەکە کە ڕوویات. دکتۆر پێش ئەوەی کە کەسەکە ئاوا لە هۆش خۆی بچێ هیچ نیشانەیەکی تیا ڕووئەیات بۆ ئەوەی ئەو کەسە زوو فریای خۆی کەوێت و توشی ئەو حاڵەتە نەبێ؟ لەوانەیە هەستیارێک ڕوایە مەسەن کەسەکە ئەگەر حاڵەتی بۆ نمونە جەڵدە بێت سنگ ئێشەیەک یا ئارەق کردنەوەیەکی سەیر و بێشومار یا ئازارێکێ بێت و هەست بە گێژبوون و پێش بورانەوەیەک ئەکا بەر چاوی ڕەشە بێ و لەوانەیە خۆی بگەیەنێتە شوێنێک و هیلاک بێ و ئنجا بکەوێ و لەوانەشە کتوپڕی بێت. باشە دکتۆر ئەمەی کە باسمان کرد ئەوە کەسێکە گرفتێکی هەبێت لە دڵیا. تووشی سەکتەی دڵ ببێ باشە چی سەبارەت بە کەسێک کە تووشی ڕووداوی هاتوچۆ یا هەر ڕووداوێکی تر بێت بریناری لە کەسەکەیا هەبێ؟ ئەگەر بریناری هەبوو ئێمە لێرە چەند جیاوازیەک ڕووئەیات. تۆ باسی ئەوەت کرد ئایا کرداری فریاگوزاری بۆ هەموو یەک شتە؟ بەڵێ وەکو پرۆسەی هەناسە پێدانەوە یەک شتە ئەگەر بەرکەوتن بێ جەڵدەی دڵ بێ بەڵام لە بەرکەوتنا مەسەن ئەگەر خوێنبەربوونمان هەیە ئەبێ خوێنبەربوون بوەستێنرێتەوە یەکێکە لە priority ەکان یانی ئەولەوێتی تۆ لە شوێنێکی گشتیە بەڵێ بەڵێ شوێنێک ئەبینی بۆ نمونە خوێنی لێ ئەڕوات بەستنی ئەو شوێنە یان خستنە سەری بۆ نمونە خاولیەک یان پارچە قوماشێک بۆ سەر شوێنی خوێنبەربوونەکە و پەستانێ خەیتە سەر تا ئەوەی تیمی تەندروستی دەگات هەر بەوە نەوەستاوە هەر خوێن فیچقەی کرد ئەگەر خوێنەکە بۆ نمونە هی خوێنبەر بێ pressure زۆر بەرزە و کەسەکە ئەگەر بێت و ئەو خوێنە بەردەوام بێ خوێنی تیا نامێنێ و ئەو کاتە هەرچیەکی بۆ بکەین گەڕانەوەی مەحاڵە تۆ نایەڵی ئەو خوێنە بڕا tourniquet یەکی بۆ بەستی هەر بە بڵێ پارچە قوماشێک وەکو لەسەر لێکەین و سەروو خوێن بەربوونەکە. تۆرنیکایەکی تونگ تونگ ئەبەستم بۆی لێرەوە خوێنەکە بۆستێتەوە یان بلۆکی artery ەکە ئەکەم ئەمە فریاگوزاریە چونکە کەس هەیە تۆ بەو خوێن بەربوونەوە بیهێنی تا ئەگاتە خەستخانە خوێنی تیا نەماوە یانی وەکو وایە هیچمان نەکردبێ شتێکی زۆر زۆر ئاسان و سادە و لە بەرکەوتن تایبەتمەندێکی تری هەیە نابێ کەسەکە بەوەسی خۆم هەڵگرم و ڕایوەشێنم و چوار پێنج کەس دەستی بات یەکی قاچی ڕاکێشێ و پشتی بنوشتێتەوە ئەم شتانە نابێ هەبێت لەبەرئەوەی مەترسی ئەوەم هەیە فەقەراتی Spinal Cord یانی فەقەرەکانی ئەگەر شکانی هەبێ لە ملیا یا لە فەقەراتی پشتیا ئەگەری ئەوەی هەیە کە من بێم damage ەکە زیا بکەم بڵێی حاڵەتی پەککەوتنەکە زیا بکەم. لەوانەیە خۆی بە حاڵ عەزێتی بووبێ نوخاعی شەوکی بڵێین spinal cord بەو هەڵگرتنە ئەبێتە هۆی پچڕانی درکە پەتک بە تەواوەتی چونکە هیچ support ێکی ئیسقانی نەماوە. لەبەرئەوە زۆر گرنگە وەکو خۆی بیەڵمەوە موراقەبەی کەیسەکە ئەکەم هەناسە پێدان و ئەو شتانە بزانین وەزعی چۆنە و بەین بەین قسەی لەگەڵ ئەکەم و هۆشداری و تا ئەوەی تیمی تەندروستی بە شێوەیەکی زۆر تایبەت کەیسەکە هەڵەگرن board ێکی ڕەقمان هەیە spinal board ی پێڵێن ئەیخەینە ژێر نەخۆشەکە ئەو کاتە بە دوو کەس هەڵەگیرێ و ئەخرێتە ناو ئیسعافەکەوە بەبێ ئەوەی فەقەراتەکانی عەزێتی بن یەک شتی تریش کە باس بکرێ لە حاڵەتی بەرکەوتنی سەیارەوانە نابێ ئەم کردارە زۆر ئەنجام بەم چونکە ئیحتیمالە عەزێتی فەقەرەکانی مل بم لەوانەیە شکاوی هەبێت. ئەو کاتە کردنەوەی ڕێڕەوی هەوا بە کردارێکی تر ئەنجامەیرێ کە پێڵێن بەس کردنەوەی شەویلگە، Jaw thrust ی پێڵێن. ئەوەیان دەست دەخەمە ژێر هەردوو ژێر چەنەی بە هەردوو پەنجە گەورەم ئاوا دەمی ئەکەمەوە بە خوارەوە لە حاڵەتی neutral ا بە بێ ئەوەی نە بۆ دواوە بڕوا سەری نە بۆ پێشەوە. هەر لەم حاڵەتەیا کە چەناگەی لە ڕێکی سنگێتی ڕێڕەوی هەوا ئەکەمەوە لە حاڵەتی بەرکەوتنا ئەوە بەکاری. بەڵێ دکتۆر کەواتە چەندە گرنگە منێک کە کەسێک کە بینم ئیتر تووشی ڕووداوێکی هاتوچۆ بۆ یاخود ئاوا لەسەر شەقامێک کەوتووە ئەگەر زانیاری تەواوم نەبێ لەسەر فریاگوزاری سەرەتایی نەچم بەلایە ڕاستەوخۆ پەیوەندی بکەم بە تیمی تەندروستیەوە چونکە ڕەنگە زۆر کات ئەمە ئیشەکە لە ئێوەش قورستر بکات من بە هەڵە کارێک بۆ ئەو کەسە بکەم. هیچ لێرە هیچ هەڵەیەک نییە. هەچی بۆ بکەی باشە لەوەی کە هیچی بۆ نەکەی. باشە. یانی ئەمە ئەبێ بکەی بە مەبدەئ. چونکە خەڵکی ئێمە ترسێکی یانی ئیتر چیتر لەمڕۆ بە دواوە و guideline ی تازەش ئەڵێ نابێ کەسەکان کە هەست کەن ئەمانە تەندروستی نین ترسی ئەوەیان هەبێ کە فریاگوزاری سەرەتایی هەر ئەتوانی شتێکی بۆ ئەبێ بۆی بکەی ئەبێ بۆی بکەی بەو کردارە بەسیتانە یانی کردارێکی زۆر سادەیە بەڵام تۆ بەو کردارە سادەیە نازانی چی ڕووئەیات. بەو کردارە سادەیە کەسەکە ئەیەڵیتەوە بە زینگویی تا ئەوەی بگاتە خەستەخانە، لەوێ بگەڕێنێتەوە سەر شانۆی ژیان بە تەواوەتی. سەبەبی، هۆکاری، بورانەوە و لەدەستدانی لێیانی دڵ و شتەکانی هەمووی لەوێ دیاری ئەکرێت سەبەبەکەی چی بووە. بەڵام تۆ لەسەر شەقامێکی گشتی یا لە سەیرانگەیەک یا لە شوێنێک لەناو قەڵەباڵغێکا ناگەی. ئەوەی کە ئەیبینین سەیرەکەی قەڵەباڵغێکی زۆر ڕوو ئەیات و بەبێ کەسیش هیچ بکا شڵەژاوێک هەیە تۆ لێرە ئەبێ یانی یەکێک تەحەکوم کا بە وەزعەکەوە بڵێ کاکە ئەمە بزانین جوابمان ئەیاتەوە بزانین هەناسە هەیە بزانین لایەنی دڵی هەیە ئەگەر هیچیان نەبوو هەستە بە کرداری CPR خۆ گەر دڵیشی نەوەستابێ و CPR ئەنجام بەی هیچ زەرەرێکی نییە ئێمە زۆر کات باسی وا کرێ باشە ئەگەر پەراسوی بشکێ یا شتێ هەر دەستخۆشی لێ ئەکرێ. چونکە بەڵێ ئەڵێ CPR ێکی باش و کاریگەر هەوڵت داوە کەسەکە لێیانی دڵی بۆ دروست دکتۆر لە دوای ئەوەی کە تیمی تەندروستی یەت بۆ لای ئەو کەسە کە ئەبینە کەسەکە هۆشی هاتۆتەوە چەندە گرنگە ئەو کەسەی کە فریاگوزاری سەرەتایی بۆ ئەم نەخۆشە کردووە زانیاری تەواو لەسەر شتەکان با بە تیمی تەندروستی. چ کەسێک؟ ئەو کەسەی کە هەستاوە بە فریا زۆر ئەوە زۆر گرنگە یەکسەر ئێمە لەوێ وەکو short history ێک وەرەگرین قسەی نەخۆشەکە چی بووە چی نەبووە وەڵا ئەمە پیاوێکە هاتووە لەوێ و دەستی گرت بە سنگێ و لەپڕ کەوت و ئێمە هەستاین بەو کردارە و ئێستا نیواونیو هۆشداری هەیە بەس ئێوە بەم قسانە ئەزانن کە چی ڕوویاوە چیشی بۆ ئەکەن. یەکسەر فکرەیەک دەهاتێ ئەوەش ئەو قسانە ئەنوسرێتەوە لە ناو فایلی نەخۆشەکە کە لە ئۆڵا مەشهەدەکە چۆن بووە، شێوازی لەدەستدانی هۆشداری کەیسەکە چۆن بووە و چ کردارێکی بۆ ئەنجامیراوە و پاشان دەست خۆش دکتۆر. تیمی دکتۆر ئەو شتانەی کە هێناومانەوە لەسەر مێزەکە هەیە بەڵێ ئەمانە ئەگەر هاتوو تیمی تەندروستیش گەیشتێ بەبێ تیمی تەندروستی کردارەکە basic ە سەرەتاییە. باشە ئەمەی کە باسمان کرد هەمووی سەرەتایی بوو. هیچ پێ نییە خۆ تۆ لە سەیران داوای ئەوە ناکەی ئەوە لە کوێوە گاتە دەست. بەس کە تیمی تەندروستی گەیشت کردارەکە لە BLS ەوە ئەگۆڕێ بۆ ALS. باشە. ALS یانی Advanced Life Support. Advanced Life Support. بە کوردی چیە دکتۆر؟ یانی فریاگوزاری پێشکەوتوو. باش. ئەڵێن سەرەتایی ئەوەی کە هیچ پێ نیە، پێشکەوتوو ئەوەی ئەدەواتە هەیە. بەڵێ. ئەدەواتەکان ئەم ئەم میزەڵانە پێڵێن Ambu bag Ambu bag و ئەمە face mask ە بڵێ وەکو ماسکێک ئەخرێتە سەر بەشی سەرەوەی باریکترە بۆ سەر لوتێتی ئەم بەشەی بۆ چەناگەیەتی وەکو چوپێکیش وایە ئەمە بۆ ئەوەی دانیشێ لەسەر خوار و خێچی دەم و چاوی کەسەکە و seal ئەبێ seal یانی چۆن ئەڵێی تەواو ئەنووسێ بە دەم و چاوی ئەنجا ئەمە شێوازی هەڵگرتنی CNE تەکنیکی پێرێن ئەمە حەرف سیە ملی ماسکەکە ئەگرم و ئیش ئەوەیە کە چەناگەی نەخۆشەکە لێرە ئەمە ئەینوسێنم ئەمە pressure دروستەکە و ئەم سێ پەنجەیەم بۆ ژێر چەنەی هەناسەیەکەمەوە ئەبینن ئاستیەکانی ئەجوڵێت کرداری هەناسەدان ئەنجامێن بۆ کەسەکە یعنی شتێکی زۆر زۆر بەسیتە ئەمە پاش هەر نیو یعنی نیوەی bag ەکە. شەر نیە ئیتر بە pressure و ئاوا هینێک دروست کەی بەڵام نیوەی bag ەکە کافیە بۆ ئەوەی هەوایەکی باش با بە نەخۆشەکە. ئێمە هەوا کە ئەچێتە سیەکانەوە ئۆکسجینە. ئۆکسجین لە سیەکانە تەبدیل ئەبێ ئەچێتەوە ناو خوێن. لە خوێنا ئەگەڕێتەوە بۆ لای لای چەپی دڵ. لای چەپی دڵ لە گوێچکەلەوە ئەچێتەوە لای ژوورەکەی خوارەوە کە سکۆڵەی چەپی پێڵێن لەوێ پەمپ ئەبێ بۆ هەموو جسم ئەم کردارە بەردەوام لە processing ە تۆی ئەو کردارانە ئەنجامەی لەبری نەخۆشەکە لەبری نەخۆشەکە لە حاڵەتێکی پەکەوتنە ئەمە Ambu bag ە شتێکی زۆر زۆر گرنگە زۆر کات شوێنێکی هەیە بۆی ئەگەر بتڵی ئۆکسجین هەبێ ئۆکسجینی لە سایە سەی ئێمە چونکە ئەگەر بەبێ ئۆکسجین ئۆکسجینی ژوور لە سایە 21ە. بەڵام ئۆکسجینی بوتڵ لە سایە سێ ئێ باشە من ئەگەر هیچم لا نییە ئەو ئۆکسجینەی من ئەیەمێ هی هەناسەیانەوەی منە ئەم پرسیارە هەیە ئەمان چییە؟ ئەو ئۆکسجینەی تۆ ئەیتەوە ئێستا هی room temperature یان بڵێن لە ژوورە ئۆکسجین لە سایە 21ە هەناسەیانەوەی تۆ لە سایە حەڤەی ئۆکسجینە. لە سا چواری کاربۆن دایۆکسایدە. تێگەی؟ یانی ئەوەش ئەڵێ ئۆکسجینێکی کافی تیایە ئەگەر هەر ئۆکسجینە لا واتە ئەوەی کە ئێمەش ئەیینەوە تە بە تەواوی دوانۆکسید نییە. ئەوە نییە بڵێی هەواکە بخەمە گوپمەوە بڵێم با نەچێتە سیەکانەوە نەبێ بە دۆمۆکسیدی کاربۆن. خۆ هەمووی نابێ بە دۆمۆکسیدی کاربۆن. لەو لە سا بیستویەکە چوار بۆ پێنجی وەرەگیرێ تەبدیل ئەبێ لە سا حەڤەی یەتە دەرەوە بە ئۆکسجینی 4% بۆ پێنجی دۆمۆکسیدی کاربۆنە. لەبەرئەوە ئەگەر نەبوو کرداری هەناسە بە دەم بۆ دەم و هەناسەی خۆتی بەرێ. عەینەن پرۆسە چۆن ئێستا ئەمە فوم پیان کرد سنگی بەرز بۆ ئەبێ کە دەمە نا بە دەمیەوە پاش ئەوی لوتی و گرتووە ببینی کە سنگی ئەجوڵێتەوە. باشە دکتۆر کەسێک کە ئاوا لە هۆش خۆی چووە و لە دوای ئەوەی کە فریاگوزاری سەرەتایی بۆ کەسەکە کراوە و هۆشی هاتۆتەوە مەرجە ئەو کەسە لە کاتێکا کە تیمی تەندروستیەگان ڕەوانەی نەخۆشخانەکان بکرێت، ئەگەری ئەوەی هەیە کە جارێکی تر لە دوای چەند کاتژمێرێک دووبارە ڕووبەڕووی ئەو حاڵەتە بێتەوە؟ بەدڵنیاییەوە، یاخود ئیتر کەسەکە هەستێت و خەریکی ژیانی خۆی ئەوە نییە بڵێن ئادەی بڕۆ، چونکە ئەبێ سەبەبی بورانەوە و لەدەستدانی هۆشدارێکی دیاری بکرێت، بە تەئکید ئەبێ برێتە ناو خەستخانەوە، لەوێ هەموو شتەکان check ئەکرێ بە وردی، فحوصات و investigation ی بۆ ئەنێرێ، تەختیتی دوانزە lead ی بۆ ئەکەی بزانی هیچ گۆڕانکاریەک هەیە لە ECG ەکە، پێوانەی زەخت و ئۆکسجین و ڕێژەی ئۆکسجین و شتەکانی بۆ ئەکەی یانی بەدڵنیاییەوە یانی ئێمە زۆر شتمان هەیە یانی بۆ حاڵەتی وەستانی دڵ یا لەدەستدانی هۆشداری لەوانەیە جەڵدەی دەماخیش بێت یا حاڵەتێکی گەشکە بێت بورانەوە بێت و ئەوەنە گەشکەکەی یانی لەسەرێک لەسەرێک لێ یابێتەوە هەناسەی وەستانبێ و هەناسە وەستانیش هۆکارێکی وەستانی دڵە تێگەی ئێستا ئێمە لە گەورە عادەتەن دڵە وەستێ ئەنجا هەناسە وەستێ چونکە حاڵەتی گەورە و ئەگەری بوونی جەڵدە و چەوری دڵ و ئەم شتانە زۆرە خاستان لەم ژیانەی ئێستا کە لەگەڵ ڕێزمان زۆربەی کات خواردن تەندروست نییە و خەڵکەکەش ئێستا سترێسی زۆریان هەیە بۆ ژیان یانی وەکو جاران نەماوە ژیان سادە بێ بەڵام لە مناڵە دڵ سەلامەتە مناڵ ئەو موشکیلەی نیە کە بڵێی حاڵەتی جەڵدەی دڵی هەیە لەو تەمەنە بچوکە. باشە دکتۆر چی سەبارەت بەو یاریزانەکان ئەو یاریزانانەی کە لە کاتی یاری کردنا زمانیان هەڵەگەڕێتەوە ئەوە چی بۆ بکرێت؟ وەڵا ئێمە ئەو حاڵەتە لە کتێبی پزیشکیا نەنوسراوە یانی زمان هەڵگە خەڵک ئێمە زمان یەکێکە لەو ئەندامانەی کە لە کاتی بێهۆشیا هەڵەگەڕێتەوە بڵێی ئەکەوێتە سەر ڕێڕەوی هەوا. یانی حاڵەتێک نییە بڵێی زمانی هەڵگەڕا. یانی کەسەکە هەر ئەوەیە کە هۆشداری لە دەستایە و زمانی لەوانەیە tone ی نەمێ و بکەوێتە سەر ڕێڕەوی هەوا و گرتنێک ڕووبات. ئەگینا وەکو حاڵەتی زمان هەڵگەڕانەوە شتێک نییە یانی بڵێی نووسرابێت لە ناو کتێبی پزیشکیا و حاڵەتێک نییە بەس زمان هۆکارێکە بۆ گیرانی ڕێڕەوی هەوا. زمان هۆکارێکە. ئێمە بۆ ئەم کردارە ئەنجامەین؟ ڕێڕەوی. بۆ کردنەوەی ڕێڕەوی هەناسە. یەکێک لەو شتانەی کە لە کەسی بێهۆشە یارمەتیدەرمانە بۆی زمان نەکەوێ بە پشتی قوڕگا ڕێڕەوی هەوا بگرێ ئا ئەمەیە. ئەمە oropharyngeal tube ی پێڵێن. بۆچی باشە؟ یانی tube ێکی بەسیتە هەر بۆ ئەوەیە زمان هەڵگرێت. تەبعەن بە پێی حەجمی بڵێی نەخۆشەکە چەند شەویلگەی لە گوێچکەیەوە تا چەناگە یا مەسەلەن لە لەم گۆشەی شەویلگەوە هەتا ناوەڕاستی دانی ئەمە مەسەلەن قیاسێکی ئەڵێم مناسبە بۆ ئەم case ە. باش. پاشان بە شێوەیەکی بڵێی ئاوایی ئەڕۆمە ژوورەوە هەر بە ڕێڕەوی direction ی tube ەکە کە چوومە ژوورەوە ئێستا ئەم دۆڵە وا دروست نەکراوە کە بڵێ بچێتە ژوورەوە. بەڵێ. کە چوومە ژوورەوە ئەنجا هەڵیگێڕمەوە وەکو بڵێ ئەکەوێتە پشتی زمانەوە زمان ڕاکشێ و ئەم هینە لێتەوە سەر لێوی ئەمە نایەڵێ زمان ڕێگە لە زمان ئەگرێت بەڵێ کە ڕێڕەوی بکەوێتە هەناسە سەر بگرێت. ڕێڕەوی قوڕگ. زۆر باش. ئەمە بڵێ شێوەی هەناسەیانە و ئەمەش زمانێتی. باشە دکتۆر. ئەمە oropharyngeal. ئەم ئەمانەی تر چین؟ ئەمانەی تر ئەمە cannula یە. بەڵێ. ئەنواع ڕەن و ئەنواع حەجممان هەیە. باشە دکتۆر ئەو ڕەنگانە چییە بۆ کەسێک؟ ڕەنەکە size ەکەی دیاریەکە. چەند چەند بڵێی موغەزی ئەتوانم بەم یا چەند خوێنی پیا ئەڕوات flow ی ئەم cannula یە. دکتۆر بەپێی دەماری کەسەکەش ڕەنگەکە بەپێی دەمار عادەتەن ئێمە لەسەر دەست شین و زەرد دانرێ. یەکێک لە هەڵەکان ئەوەیە cannula یەکی ئاوا گەورە لێرەیان دانێت. ئەبێ ئەوان بێمە دەمارە گەورەکان، خوێنهێنەرە گەورەکان. سەوز یەکێکە لەوانەی کە caliber ی زۆرە، یانی بڵێی diameter و ئەو کونەی کە تیایەتی گەورەیە. لەمیش گەورەترمان هەیە، ڕەساسی و ڕەشمان هەیە، تێگەی؟ پرتەقاڵیمان هەیە. توانای پێدانی دەرمانی زیاترە. یانی پرتەقاڵەکە توانای لە پێنج دەقە موغەزیەک بڕوا. یەک موغەزی کامل لە پێنج دەقە تەقریبەن تەواو. بۆ حاڵەتی کتوپڕ ئەوە بەڵام تۆ cannula ی شین دانێی تکە تکە ڕوا هەر هەمووشی بەرەرەوە هەر ئاوا ڕوات چونکە caliber ی بچووکە. بەڵێ بۆ حاڵەتی shock کە زەختی دابەزیوە خوێنێکی زۆری لێ ڕۆیشتووە پێویستم بە cannula ی سەوزە یا cannula ی پەمەیی. ئەمە یانی ئەم ڕەنە. دکتۆر نازانم من کە cannula م بۆ دانێن زەردەکە هەستەکەم لە هەمووی سەلامەتر و ئاسانترە. زەردەکە needle ەکەی زۆر بچووکە باریکە ئازاری کەمترە بۆیە زۆربەی کەس ئەڵێ وەڵا cannula ی زەرد بەڵام زەرد بۆ مناڵ ئەبێت یان بۆ حاڵەتێک هەر دەماری نەبێ مەجبورە بین بگەڕێینەوە بۆ بچووکترین حەجمی cannula. ڕاستە. دەست خۆش بێت دکتۆر شتێکت مابێ لە کۆتایە بتەوێ ئاماژەی پێ بەیت بە گرنگی بزانی باسمان نەکردبێ؟ وەڵا ئەوەیە. بەڕای من یانی کردارێکە زۆر زۆر simple ە. شتێکمان بیرچوو خۆ نەشڵەژێنی لەو کاتانەیە. نەشڵەژێی. ئا زۆر گرنگە. ئەوەیە کە یەکسەر جڵەوی ڕووداوەکە بگری لە شوێنێکی ناسەلامەتای سەر جادە و شەقامێکی سەرەکیە نزیک ئاگری نزیک شوێنێکی ئیحتیمالە تەقینەوە یا نزیک دووکەڵی شوێنم ئەگوێزمەوە پاشان هەڵەسم بە چێکی نەخۆشەکە و کردارەکان ئەنجامەیەم، کردارێکی زۆر سادەیە و ئەم کردارە ئەو پەیامەم هەیە بۆ خەڵک کە مافی هەموو کەسێکە، مافی بە تەنها پزیشک و کارمەندی تەندروستی نییە، کرداری فریاگوزاری سەرەتایی مافی هەموو کەسێکە کە ئەنجامی با بۆی بتوانین تا ئەوەی تیمی تەندروستی ئەگاتە سەر حاڵەتەکە تۆ کردارێک بۆ کەسەکە ئەنجام بەی گۆڕانکارێک دروست دەبێت لەو بەینە لە بەینی مردن و ژیانا کە ئەمەش گۆڕانکارێکی گەورەیە. زۆر ڕاستە دەست دەست خۆش خۆش دکتۆر بێ دکتۆر سپاس گیان بۆ تۆ سپاس بۆ سپاس بۆ زانیاریەکانت ئامادەبوونت زۆر زۆر ماندوومان خۆشحاڵ کردی بووم دەست خۆش بێ دەست سپاس خۆش بۆ بێ تۆ. ئێستا فێر بووین تەواو؟ من زۆر باش ئێستا فێر بووم. من ئەو ئاو کردن ئەگەر بە دەم تۆ چاو و ئاو خواردنەوە زۆر بە گرنگ مەزانی بەس کەواتە ئەگەر شتێکی دوور باش بێتەوە نییە. برایتەوە فریاگوزاری سەرەتایی بە ئاسانی بۆ بە من ئاسانی ئایتە هەیە زۆر خەمت چاکە نەبێ. دەست.